بێریڤان ئەی بێریڤان بێری من زێدە جوانم بێریڤان ئەی بێریڤان بێری من زێدە جوانم دارایەت هیچم هەبێ بۆی دەدەم بە لەرزانە ئێواران لای بەریکە چونکە بێریڤان جوانە بۆ ماچەکت هەرزانە و سەردەشت و سەقز و بانە بۆ ماچەکت هەرزانە و سەردەشت و سەقز و بانە. پیر بۆ سپی بوو لە تاو نازی عفریتان پیر بۆ بڵێنم سپی بوو لە تاو نازی عفریتان یارم ماینێ عەدودا ڕاهاتێ لە جلیتان سەلمازێ ژوان بەستایە لە نەهۆر و کۆریتان بەدکاران چاوتان شێروێ نازانم خوزانیتان سەوارەت بە چاوی یار ئاوەدان بێ قۆڕیتان ئامانەتی ئەو کچە بێ سەید ئەحمەدی کاریتان دیارە ئەو کچە نادەنێ بەسەد فێر و تەختیتان دەرێم جوانێ با بڕۆین هەرێن لە دەست ساقیتان پەنجی دەکەم لە شانم لە خۆم دەدەم خەریتان وەک پێشمەرگە یەشێتی خۆم داوێ مەکۆمیتان عاشە گۆرانیان ناڵێم تۆمار ناکەم شریتان عاشە گۆرانیان ناڵێم تۆمار ناکەم شریتان. سینجپان و بەرینا لێم بۆ تەکەوە لێتە سینجپان و بەرینا لێم بۆ تەکەوە لێتە شەوان تاکو بەیانی هەر لەسەر ئینتەرنێتە پێم بوو بۆ تەنیا ماسێ دەیگۆ لێم لا دەشێتە ئامشیش و شوواریشی هەر قابیلی تابلێتە هەزار خۆزگەم ئەو کەسەی بە شەو و ڕۆژ هاوڕێتە سیکەم بە دەست خۆم نییە تا من نێ چاوم لێتە خۆشە ماسی سەر لێوی شیر نایە دەڵێ چکلێتە هەزار ماشەڵا جوانم هەر دەڵێ ئاسپی شوێتە یاخوا لێی مبارەک بێ ئەو کراسە زرجێتە دەمرم لە بەر سەرسینجی دەڵێ سوپەر مارکێتە دەڕوا خۆی دەلەنجێنێ بێ عەینی شۆفر لێتە دەڕوا خۆی دەلەنجێنێ هەر دەڵێ شۆفر لێتە. لەبەر سەر سینجی دەمرم بۆتە لۆکەی هەلازی خۆشە تۆ یاری منی لەسەرت نێم وەک تازی یەک شەو لەگەڵت زوود بم دەردم دەکرێ عیلازی یەک شەو لەگەڵت زوود بم دەردم دەکرێ عیلازی هەزار ماشەڵا جوانی لە جوانی بەڕەوازی بەندە ڕۆژێنە دەبینێ تێک دەچێتن میزازی دڵداری هێندە سەختە بەکەم کەس دەدرێ بازی دوێنێ پێم وت بۆ ماسێ دەیگۆ نابێ مام عازی گرتم دوو جارم ماس کرد دەیگۆ چەند هاروازی پێم بتم بە دڵێدارم دەیگۆ لا کۆی سعازی هەمن وجاق زادەمە تۆ دەلوش و قەلازی ئاغای میرا و دەلیانیم لە ڕشتم دای بە تازی خەرجی لای کۆیە نیمە بە خوشکم درێم بازی دەڕوا خۆی دەلەنژێنێ وە کار مافزی خەرازی یەک شەو لای گەڵت زوو دەردم دەکرێ عیلازی بۆ سەرکار بەلاش هاوای بۆ سەری بەندەی تازی لەگەڵ هەژار گورزەی لەکنە من با ڕەوازی لەکنە من با ڕەوازی. هایدەم کوژن نەفسوتێنن شەیدای ئەو چاوە مەستەم ئای عشقی ئەو گۆنە و خاڵەوە ئەو دووبرۆیە پەیوەستەم ئای بە دڵ و بە گیان خۆشمەوێ بای خودای گەورە قەستەم. لە دووری بەژن و ماڵە دایمە هیلاک و خەستەم، عشقت وەکو ئاگرە پێسوتا دڵ و جەستەم، دەست هەڵناگرم لە ماڵات دەبڕ ناو هەردوو دەستەم، وەسفی جوانی تۆ دەکەم بە شعر و بەند و بەستەم، وەسفی جوانی تۆ دەکەم بە شعر و بەند و بەستەم. ئای لەبەرچیان نازانم دایمە بە من نادرەوە، ئای لەگەڵ خەڵکی ڕوخۆشای لەگەڵ من ناگرەم، ئای بەزەی پێم دانایە پێن بێدین و کافرەوە، بۆ دڵی نەرم نابێ ڕۆژ لە ڕۆژ خراپترە، پێی دڵم خۆشەویستم تاوێژێم لێ ڕایگرە، شێوەک من خۆشی دەوێی لە من بە وەفاترە، دە پێم بڵێ ژیانەکەم خۆشێ لە من ساترە، خۆ دڵی نەرم نابێ ئەو بێدینەی گاورە، ماڵیان نێزگە ماڵمانە ئەژنۆ ماڵ ئەولاترە، بە پێش دەرچیان دایەدەسم دایشی لەوێ عازرە، بۆ ناوێرم سەیری کەم عەینەن دەڵێ ئاگرە، بۆ ئەحمەد خۆشناوی ئەوڕۆ لێرە عازرە، لەگەڵ ئەو کاک کۆسرەتەی عەینەن دەڵێ عامرە، بێ بەڵا بێ کاکانە لەو بەندەی ژێت ڕاگرە، بۆ خاڵانایە و لەو بەندەی ژێت ڕاگرە. ئای دڵی شێت و دێوانم عاشقی چاوی ڕەشتایە، ئای بەزەو کاتا سوودم ئەگەر تۆم لە تەنیشتایە، خوا دەخای باڵای تۆم بینیم لە لای بەهەشتا، وەکو منداڵی ساوە هەر عەزم لە باوەشتا، باری ئەو ساڵ خۆشە خۆشە و دەر و دەشتا، خەڵکی بە خۆشحاڵیەوە لە سەیران و لە گەشتا، ئەمنیش لە تاو جوانی تۆ مات و مەلول و کوشتا، بە نەعلەت بن بەدکاران زۆریان بردن لە خشتا، دەترسێم لە یەکمانکەن بەعزێک کەس بەدڕەوشتا، دڵی تۆم لێ بگۆڕن بە سعر و زاد و نوشتا، بەقامەکەم بەو کەسەی خۆی دەکا بە فریشتا، بایەدار بێ کاک سەرکار بۆ بەندەی پاڵ و پشتا، کاک هەژار گورزەی ئەو گەنجە جوانە قشتا، لە خزمەت کاک ڕێکاریم دایمە بۆ من پاڵ پشتا، بەندانت بۆ دادەنێم دەڵێی دیوار و خشتا، هێمن من نەشەی لێدەم تاوازەکەی گشتا. ئای پڕ بە دڵی خۆم خۆش دەوێن دەوای دەردم دیمەنەوە، ئای هەزار ماشەڵا جوانە دەڵێی ماینێ ڕەسەوانەوە، ئای زەلەبەرە و زولفەی دەبرم تازەی ناوە لە خەنە، جوانە تازە دەگاتێ 17 ساڵی چەمەنە، چەند خۆشایە لە بۆی بمژی ئەو لێوا و گەردەنە، ئەگەر ڕۆژێ نەیبینم بەشە مناڵە شیوەنە، دڵدارم خۆشەویستم غەم لە دڵم هەڵکەنە، بەخەندەوە نیگامکە داوێ بەڕووم پێ بکەنە، سوێن بە دین و ئیمانم جوانی وەک تۆ دەگمەنە، دەترسێم لەسەر جوانیت تووشم بێتن فەرتەنە، دەنێرمە خوازبێنی تۆ چی خزم و کەسمانە، باڵای تۆ بۆ من نەبی جێ دێڵمە وەتەنە، هەرچیت بۆ بکەم هەر کەمە بۆ جوانی تۆ شایەنە، بۆ عەمەی کەمالی مرد و پیاو ڕەسەنە، بایەدار بێ کاک ڕێکار کەلیمەم بە دەرزەنە، لە خزمەت کاک هەژاریم تێر بە دڵی خۆش پێ بکەنە، لەگەڵ ئەو کاکانایەی پێم خەڵکی دە عەرەبەنە، بۆ خاڵانایە من دایمە برا گەورەنەوە. ئای بەین و بەین ڵا جوانی. کارمام ز شاخ و دەشتی جوانی تۆ بێ وێنەیە دڵی عۆری باشتی حەیفە لە بەراتایە سەرگۆنات بقەرشتی ماشەڵایە دڵ تەڕی فێری سەیران و گەشتی خۆزگە بۆ تاقە شەوێ ئەتۆ بە من دەگەشتی خەم و دەردی چەند ساڵم هەموو پیاڵ دەڕشتی شەوێ تاک و بەیانی سەری کوڵمم دەمشتی لە بەرەومم کەت دەمرم هێند خڕە پڕ بە مشتی سەد خۆزگەم بۆ پشت دێنەی دەیبەستێ لەبەر پشتی بەعزە کەسێ عەسوودە هەر ئاوایە سورشتی دەیهەوێتن لێکمانکا بە سعر و زاد و نوشتی هەزار نەعلەتی لێوێ نەعلەت لە خوو ڕەوشتی سەرکار بە لاشاوە دانیشتم لە تەنیشتی پایەدار بێ کاکانە بۆ بەندەی پاڵ و پشتی لەمبەر عەمەی کەمالی دەیڵێ مەکوو سەردەشتی پایەدار بێ کاک ڕێکار هێمن لێیدەم بە گشتی زۆر جوانە چاوی خشتی بەک لە سوبعانەی ڕشتی بۆ منی ماڵ وێران نابێ دابنیشم لە تەنیشتی دەڵێم بارگەی بووکیان بە ماشێن و بە کەشتی هەرچەندی خوێنم هەبوو هەموو یەک سۆڵە مشتی لە دەوری پەنجەت گەڕم هێمن لێیدەم بە گشتی بەندانت بۆ دادەنێم و وەشی بلۆک و خشتی. ئای وەبیرم دێ پێت گوتم من لەیلا تۆی مەزنونم ئەو ڕۆژە یاگرت بەردا لای دڵ و لە دەروونم بەبەر دەرگای ماڵتان لاو خەریکی هاتن و چوونم بەبێ باڵای وەرزی تۆ دایمە مات و زەبوونم گەر تۆ دەبی بە شیرن من فەرادی بێستونم ئاوا تۆ ئارەزوومە کە تۆ ببیە خاتوونم کە دوورم لە چاوی تۆ بە هیوای ڕۆژی ڕوونم بڕوام پێ بکە وەک یەکە ژین و بوون و نەبوونم مستەفا عەلەمدار گەلێشی لێ مەمنونم لەگەڵ ئەحمەد خۆشناوی لانادەم لە قانونم. عەینم کوژن دەمسووتێنن شەیدای ئەو زولفە خاوم عەشقی نووساوی ڕەش و قەد و باڵای لاولاوم دڵداری پیری کردم سەیری پشتی سەماوم بە خاتری جوانی ئەو کچەی شەو و ڕۆژ لە عەنکاوم لە سایەی چاوی یارم تووشی هەزار ئاژاوم بۆ زارێ ڕوعم لێ ناکا یارم بەو دڵە سووتاوم دەست هەڵناگرم لە باڵای شەیدای ئەو مەستە چاوم چیم لێ دەکەن ڕەفیقان من ژیرۆلەی ئەو تاوم چیم لێ دەکەن ڕەفیقان من ژیرۆلەی ئەو داوم هەمووی لەسەر ئەو کچەیە شعر و بەند و هۆنراوم کاک مستەفا عەلەمدار سوکەی ئەو شێرە پیاوم بۆ ئەحمەد خۆشناوی دەیڵێم بەند و هۆنراوم لەبەر دڵی سەرکاری ئەو شۆکە عەلەو ناوم لە خۆشی ئەو سەرکارەی ئەو شۆکە عەلەو نایەوە.